شاومی دا یەکێک لە باشترین و جوانترین مۆبایلەکانی ساڵی 2020 بەڕای من. لەگەڵم بن باکردنەوەی پاکت بە مۆبایلەکە بکەین و باسی تایبەتمەندەکانی بکەین و ناسانێکی سەرەتایی بە مۆبایلەکە بکەین. بەڵام ئاگادار بن دیارەکانیشی لەگەڵە. با بچینە لای ڤیدیۆکە، بەڵام بیرتان نەچێت سەرەتا لایکی ڤیدیۆکە بکەن و ئەگەر بینەرێکی نوێ سەبسکرایبی چەنالەکە بکە و هەروەها زەنگۆڵەکە چالاک بکە بۆ ئەوەی لە کاتی بڵاوکردنەوەی ڤیدیۆیەکی نوێدا ئاگادارکردنەوەت پێ بگات. دووبارە سلاوی حەقتان لەبێت. من پێشەنگم پێشەنگ جەمال، وەک هەمیشە لە چەنالی یوتیوبی بیرواڵا. دیارە میدەمە لە یاخود MI-دا کە نوێترین مۆبایلی کۆمپانیای شاومیە. دیارەکانیشی لەگەڵە، دیارەکانی میباندی چوارە و هەروەها پاوەربانکێکی ڕێدمیە کە 10,000 میلی ئەمپێرە. با سەرەتا باسێکی دیارەکانی مۆبایلەکە بکەین، ئەمانە بخەینە ئەو لەوە. میباندەکە بزانین چۆنە. شتێکی زۆر، یعنی کێشی میباندەکە زۆر سووکە. ئەمە یەکەم جارش من لە ژیان مەکە تەجروبەی میباند چوار بکەم. با ئەمە لابین. جا شتێک بچێتە دەستی من، قەت لاشی نابەمەوە بۆ کۆمپانیای ئایتی لۆبی بابزان بۆتان نانێرمەوە کاکە. گاڵتە یەکەم وەلحاڵ. دووەم دیاری کە لەگەڵ مۆبایلەکەیە پاوەربانکێکە کە 10,000 میلی ئەمپێرە، تایبەت بە کۆمپانیای شاومی یاخود ڕێدمی، براندی ڕێدمیە. پاوەربانکەکە 10,000 میلی ئەمپێرە و توانای هەیە چەند جارێک مۆبایلێکی 4,000 میلی ئەمپێری بۆ سەرەوە بارگاوی بکاتەوە. کە بابزانین توانای پاوەربانکەکەی چۆنە، کەمێک ئیزعاج لێیە بێتەوە. من چییە پاوەربانکەکەش ئەتوانم بڵێم کێشی سووکە. بابزانین دوای خۆم تاقی بکەمەوە و چاوەڕوانی ڤیدیۆی دووە من بۆ ئەوی هەمووتان پێ بڵێم ئایا پاوەربانک و شتەکانیش چۆن بوو. ئەمانە بخەینە ئەو لاوە بینە لای بەرهەمە نایابەکەی شاومی دا، کە ئەم بەرهەمە دوانم بڵێم یەکێکە لە باشترین بەرهەمەکان کە خەریکم کردنەوەی پاکەتی بۆەکەم. دیارە مۆبایلەکە کەپسە. ئاگادار بن لە کاتی کڕینی مۆبایلەکانی شاومیدا زەمان یاخود گەرەنتی کۆمپانیای ئایتی لۆبی لە بیر مەکەن، کە لێرەدا ئەگەر کامێرەکە ڕوون بێت لێرەدا ئەم پسۆڵەی پێوەیە پسۆڵەی گەرەنتی کۆمپانیای ئایتی لۆبی کە 18 مانگ پسۆڵەی گەرەنتی ئەکات بۆ ئەو کەسانی کە مۆبایلەکانی شاومی دەکڕن. ئاگادار بن مۆبایلی میدا جۆرە سەرەکیەکەی یاخود بڵین جۆرە جیهانیەکەی کۆمپانیای ئایتی لۆبی هێناوێتی پێمانچوو تاپاکەتیمان کردەوەمە چییە؟ ئەوە چییە؟ ئەوە چییە؟ ماشەڵا، وەڵای جارە باسێری نەکەین، یاڵا بەرگەش ناگرین. ئەدابتەرێک جۆری تایپسی ئەکات بە جۆری بیستۆک یاخود 3.5 میلیمی جاک بۆ ئەوی بیستۆکەکان بەکار بهێنین، هەتا ئەگەر بیستۆکی جۆری تایپسیمان لانەبێت یاخود جۆری سیمان لانەبێت. و پارێزەرێکی مۆبایلەکە کە ڕەنگی ئاویە و هەروەها وەکو ڕوونە کە وا دیارە تەواوی مۆبایلەکە دا ئەپۆشێت بۆ ئەوەی هیچ جۆرە شوختێک یان شتێکی لەو جۆرە لە مۆبایلەکە نەکات. ماشەڵا لەو ڕەنگە نایابە، بەجدی نایابە ڕەنگەکەی، جا بنێنە سەرەوە جارێ. بەردەوامی لەکردنەوەی پاکەتی مۆبایلەکە، کەی بڵێک لە جۆری تایپ سی یاخود لە جۆری سی، کە ئەتوان بڵێم کەی بڵەکەش هەکو هەموو کەی بڵێکی ئاسایی، بەڵام ئەوە کەی بڵەکە جۆری ستاندارددە لەلایەن کۆمپانیای شاومی خۆیەوە. و هەروەها بارگاویکەرە یاخود بڵێن ئەدابتەرێک یاخود کە لە شەحنێکی بارگاویکەرەوە کە توانە هەیە بە توانای 30 وات مۆبایلەکە بارگاوی بکات و بارگاویکەرەوەیەکی خێرایە. بە ئەمانە بخەینە ئەو لاوە جارێ ئەوەی ئەمێنێتەوە ئەم شتە نازدارەیە. سەیرێکی ئەو ڕەنگە نایابە بکەین، بزانین ئەمە چییە. ماشەڵا ڕەنگەکەی زۆر نایابە بەڕای من. ماشەڵا. باسێکی دیزانی مۆبایلەکە بکەین، 1, 2, 3, 4 لە بەشی دووە خاوەنداری لە 4 کامێرەی سەرەکی دەکات و هەروەها فلاشێک و هەروەها ڕەنگێکی ناوازە. و لە بیر نەکەین کە لە بەشی دوای مۆبایلەکە نووسراوە 5G، واتە پشتگیری لە خزمەتگوزارەکانی 5G دەکات یاخود ئینتەرنێتینەوەی 5G دەکات. لە بەشی پێشەوە ڕوونمایەکی چەماوە کە لە بەشی ڕاست و بەشی چەپی مۆبایل ڕوونماکەدا چەماوەتەوە. و هەروەها لە بەشی خوارەوە بڵندگۆیەک و هەروەها چۆن بڵێ مایکرۆفۆنێک و هەروەها دەرچەی بارگاوی بوونەوە و هەروەها هەڵگری سیم کارد. و پاشان لە بەشی چەپدا هیچ جۆرە دوگمەیەکمان نییە و لە بەشی سەرەوە بڵندگۆیەکی دیکەمان هەیە.
واتە موبایلەکە خاوەنداری لە دوانە بڵندگویەک دەکات کە دوانە بڵندگوەکە بڵندگوی سربەخۆن و تەنیا ئیشی بڵندگوی سەرەکی دەکەن، نەک بڵندگوی ناوەکی کە لە کاتی پەیوەندیدا بەکاردێت، ئەویش بڵندگویەکی دیکەی هەیە. بە دڵنیایەوە چۆن بڵێ مایکرۆفۆنێکی دیکە واتە خاوەنداری لە دوانە مایکرۆفۆنێک دەکات و هەروە دوگمەی ڕەخستنی دەنگەکان زیادکردن و کەمکردنی دەنگ و هەروە دوگمەی پاوەری مۆبایلەکە و بە ئەوەش تاقی بکەینەوە. دیارە پارێزەری مۆبایلەکەش ڕەنگی مۆبایلەکە لێ ناشارێتەوە. دەنگەکەشی خۆشە ها. بەجدی لە دیزاینی مۆبایلەکە زۆر جوانە بەڕای من، یعنی ئەتوانم بڵێم دیزاینەکەم زۆر زۆر لە سەدا سەد بەدڵە. بەڵام ئایا تایبەتمەندیەکانی مۆبایلەکە چۆنن؟ بابچین لای تایبەتمەندیەکانی مۆبایلەکە و بابزانین ئایا توانای مۆبایلەکە چۆنە لەگەڵمان بن. لە باسی تایبەتمەندیەکاندا، دیارە تایبەتمەندی مۆبایلەکە ئەتوانم بڵێم یەکێکە لە باشترین مۆبایلەکانی ساڵی 2020. هەرچەندە مۆبایلەکە جۆرە پڕۆکەی نیە، ئەمە جۆری میدەی ئاساییە، بەڵام ئەمە جۆری میدەی ئاسایی ئەتوانم بڵێم تایبەتمەندیەکانی نایابن و شایانی ئەوەن متمانەی تەواوەتی پێ بکرێت. دیارە کێشی مۆبایلەکە 208 گرامە و هەروە پێشەوە دواوەی مۆبایلەکە لە شوشە پێک هاتووە و هەروە چواردەوری مۆبایلەکە یاخود چوارچێوەی مۆبایلەکە لە ئەلمنیۆم پێک هاتووە و هەروە لە بەشی ناوەوە مۆبایلەکە خاوەنداری لە 6 چینی ساردکەرەوە دەکات لە بەشی ناوەوە، کە بەڕاستی شتێکی گرنگە بۆ گەیمەران کە مۆبایلێک خاوەنداری لە ساردکەرەوەی ناو خۆی بکات. خاوەنداری لە 6 چینی ساردکەرەوەی گرافیتی دەکات بۆ ئەوەی لە کاتی یاریکردن یاخود لە کاتی بەکارهێناندا لە گەرمی مۆبایلەکە بەرز نەبێتەوە. بەڵام دیسان ئاگاداری ئەوەتان پێم کە جۆری جیهانی مۆبایلەکە یەکسیم کاردا، بەڵام جۆرەکانی دیکەی کە جیهانێنن، بۆ نمونە جۆری هیندستان کە بە وڵاتی هیندستان دروست کراوە دو سیم کاردە، بۆیە هەر دوکانێک یاخود هەر شوێنێک بانگەشی ئەوەی کرد کە دو سیم کاردە و بزان جۆری هیندستان یاخود جۆری هینديتان پێفرۆشێت. بەڵام ئاگادار بن مۆبایلەکان بە زەمانی کۆمپانیای ئایتیلۆبیەوە بکڕن کە وەک دەبینن زەمانی کۆمپانیای ئایتیلۆبی لەسەر پاکەتەکەی نووسراوە، ئەمان هۆک هەمیشە جۆری جیهانی مۆبایلەکە دەهێنن و بە فەرمی و بە زەمانی کۆمپانیای شاومی و تەواوی لخەکانی می هۆم هی کۆمپانیای ئایتیلۆبیە کە وەکیلی سەرەکی یاخود وەکیلی فەرمی شاومیە لە هەموو عێراق. لە ڕوونمای مۆبایلەکە و دەستپێکەم وەکو زۆربەتان نەزانن من زۆر زۆر لایەنگری ڕوونمام، یعنی مۆبایلێک ڕوونمایەکی باشیە بێت بە جدی پێی سەرسامە بم و بە تایبەت ڕوونمایەکان کە چەماون، یعنی بەشی ڕاست و بەشی مۆبایلەکان چەماوە بن، بەڕاستی موعجیبی ئەو یاخود هەواداری ئەو ڕوونمایانەم کە چەماون. دیارە مۆبایلی میدەش یەکێکە لەو ڕوونمایانی کە بەدڵما میدە خاوەنداری لە ڕوونمایەکی 6.67 ئینجی دەکات لە جۆری ئەمۆلید و هەروە ڕوونی ڕوونماکە فول ئێچ دی پلەس و چڕی پێکسڵەکانی 386 پیکسلا لە هەر ئینجەکی ڕوونماکەدا. ڕوونماکە خاوەنداری لە تایبەتمەندی HDR+ دەکات و هەروە تێکرای نوێبوونەوەی ڕوونماکە 90 هێرتزە، نوێبوونەوەی ڕەنگی ڕوونماکە لە چرکەیەک بەمانای ئەوە دێت و خێرایی هەستیاری دەستلێدانەکەی زۆر باشە و 180 هێرتز بە هەستیاری دەستلێدان هەستیارە. وەروە تایبەتمەندی DCI-P3 لە خۆ دەگرێت کە مۆبایلەکە دەوڵەمەندتر دەکات بە ڕەنگی زیاتر. لە گۆشەی چەپی ڕوونماکە کامێرایەکی سێلفی لە جۆری چاڵی ناو ڕوونما یاخود بازنی ناو ڕوونما جێگیر کراوە کە خۆشحاڵانە قەبارەکەی زۆر بچووکە و هەروە شوشەی پارێزەری ڕوونماکە گۆرەلای 95 کە جە شوخت و شکانە تاکو توانایەکی باش. و هەروە وەکو دەزانن ئەمە تایبەتمەندیەکانی ڕوونماکەیە و ئەگەر بمانێت ئەزموونێکی تەواوەتی لەگەڵ ڕوونمای مۆبایلەکەدا بکەین، پێویستمان بەوەیە چەند ڕۆژێک لەگەڵ مۆبایلەکەدا بەسەر بێین کە بەڕای من ڕوونماکە بیەکێشەیە و توانایەکی باشی هەیە. بەڵام دیسان شایانی ئەوەیە کە ئەزموون بکرێ پاشان ڕای خۆم بە تەواوەتی دەربارەی مۆبایلەکە بڵێم. بۆیە بۆ ئەمە بەستە ڤیدیۆی دووەمیشتان بۆ ئامادەکەم کە ڕۆژێکی ژیانم دەبێت لەگەڵ میدا و ئەو ئەزموونە باسەکەم کە لەگەڵ مۆبایلەکەدا هەم بوو. بۆیە چاوەڕوانی ڤیدیۆی دووەم بن بۆ ئەوەی بە تەواوەتی بزانن توانای ڕوونماکەی چۆن بوو. وەک دەزانین بەشی ناوەکی مۆبایلەکە پێناسەی خێرایی دەکات و هەروە کاریگەرێکی تەواوی لەسەر خێرایی مۆبایلەکە هەیە. بە جۆرێک هەموو خێراییەك و هەموو کارکردنێکی مۆبایلەکە لەسەر ئەمە وەستاوەوە. بە دڵنیایەوە میدە ویستی ئێمە لەم ڕۆوە تێر دەکات، بە جۆرێک کە چارەسەرکەری سناپ دراگۆن 865 لەسەر جێگیر کراوە کە باشترین چارەسەرکەری جیهانە تاکو ئەم خولەکە. مۆبایلەکە کۆتانەوەی سیستەمی ئەندرویدی لەسەر جێگیر کراوە کە ئەندروید دێ و ڕووکاری می و ئاینەوەی 11 لەسەر بنچینە کراوە. جۆری برگەی مۆبایلەکە لە جۆری 3.0 کە لە 180 خێراترە لە جۆری 2.0 و هەروە جۆری ڕامی مۆبایلەکە یاخود برگەی کاتی مۆبایلەکە DDR5 کە توانایەکی باشتری هەیە بە بەراورد بە نەوەکانی پێشخۆی. و هەروەها باشترین جۆری ڕامە بۆ مۆبایلەکان تاکو ئەم خولەکە و هەروە برگەی مۆبایلەکە 256 گیگایە و هەروە برگەی کاتی یاخود ڕامی مۆبایلەکە 8 گیگایە.
ئەوەی گرنگە کە لە بیری نەکەین ساردکەرەوەکانی مۆبایلەکەی کە شەش چینی ساردکەرەوەی تێدایە بۆ کات دیاریکردن یا خود بۆ کاتی بەکارهێنان ڕێگری دەکات لە گەرمبوونی مۆبایلەکە و بۆ ئەزموونکردنێکی تەواوەتی مۆبایلەکە دەتوان بینەری ڤیدیۆی دووەم بن کە چەند ڕۆژێکی تر و پاش هەفتەیەک ئەتوانم بڵێم پاش هەفتەیەک لە بەکارهێنانی مۆبایلەکە ڕای خۆم بەتەواوەتی دەربارەی مۆبایلەکە ئەڵێم بەڵام ئەوەی گرنگە و ئێستا دەیبینم مۆبایلەکە مۆبایلێکی ناوازەیە وە لەبیر نەکەین کە مۆبایلەکە خاوەنداری لە دوانە بڵندگوەیەک دەکات کە بە تەواوی بە پێی چەند پێگەیەکیش بێت باشترین بڵندگوەیە کە لە مۆبایلەکانە بەکارهێنرابێت یاخود بەکاربەر بێت بەڵام ئەگەر ئێستا ئێمە تاقیشی بکەینەوە لەم ڤیدیۆیەدا ئەوە دەنگەکە وەرناگرێت بە باشی مایکرۆفۆنەکە بۆیە سوودێکی وەهای نابێت بەداخەوە مۆبایلەکە خاوەنداری لە چوار کامێرا دەکات لە بەشی دواوە هەروەها کامێرەیەکی سێڵفی لە ناو ڕۆنماکەیدا ئایا توانە کامێری مۆبایلەکە چۆناوە ئایا چەند مێگاپیکسەڵن و نمونەی وێنەکان بابینین دیارە ئەمجارە لەبەر خاطری جەماعەتی سێڵفی لە کامێرەی سێڵفی مۆبایلەکەەوە دەست پێ دەکەین کە 20 مێگاپیکسڵە و تایبەتمەندی HDR لە خۆ دەگرێت کە ئەم تایبەتمەندی وا دەکات ئەگەر بەشی پشتەوەی تۆش زۆر ڕووناک بێت ئەوە خۆت تاریک ناکات بە شێوەیەک HDR بەکار دەبات کە خۆشت ڕووناک بێت و بەشی دواوەشت ڕووناک بێت کە ئەمە شتێکی زۆر زۆر باشە لە کامێرەیەکی سێڵفیدا هەبێت وەروە کامێرەی سەرەکی مۆبایلەکە 108 مێگاپیکسڵە و تیریکرانەوەکەی 1.7 و کامێرای گۆشە فراوانەکەی 13 مێگاپیکسڵە و فراوانی وێنەکەی 123 پلەیە و کامێرای یاریدەدەری وێنەی پۆرترێتەکەی 2 مێگاپیکسڵە و کۆتا کامێرای تایبەت بە وێنەی زۆر نزیک یان ماکرۆیە کە ئەویش 2 مێگاپیکسڵە وەکو ئەم کامێرەکانی دەتوانم بڵێم زۆر نایابن بەڕاستی توانای ڤیدیۆ تۆمارکردنی مۆبایلەکە لەبیر نەکەین کە دەتوانێت بەڕوونی 8K و چرکێنەری 30 وێنە لە چرکەیەکدا ڤیدیۆ تۆمار کات کە ئەمە بەرزترین توانای ڤیدیۆ تۆمارکردنیەتی و هەروەها لەبیر نەکەین کە دەتوانێت ڤیدیۆی 4K یاخود ڕوونی 4K تۆمار بکات بە چرکێنەری 60 وێنە لە چرکەیەکدا کە ئەمەش تایبەتمەندیەکی زۆر باشە کە بتوانێت مۆبایلێک 8K تۆمار بکات بێگومان کامێراکان توانایەکی باشیان هەیە بەڵام پێویستە بە تەواوەتی تاقی بکرێتەوە و چاوەڕوانی ڤیدیۆی دووەم بن بۆ ئەوەی ڕای خۆم بە تەواوەتی دەربارەی کامێرەکان بڵێم و ئەم نمونانە کە ئێوە لەسەر شاشەکە دەیبینن بەبەردەوامی پێم بڵێن ئایا کامێرەی مۆبایلەکە چۆنە بەڕای ئێوە و ئایا ڕاتان چییە دەربارەی مۆبایلەکە بە گشتی تاکو ئەم خولەکە کۆتا بەشوەیەکێک لە گرنگترین بەشەکانی مۆبایلەکە باتری مۆبایلەکەیە دیارە دەتوانم بڵێم باتری مۆبایلەکە باتریەکی گونجاو بێکەم و کوڕیە بەڕای من و باتریەکەی 4780 میلی ئەمپیر و توانای بەرگای بوونەوەی مۆبایلەکە 30 واتە کە تەنها دەتوانێت لە 57 خولەک واتە تەنها لە 57 خولەک لە 0-100 مۆبایلەکە بارگایی بکاتەوە کە ئەمە شتێکی باشە بۆ مۆبایلێکی ئازبەرز بەڵام هەرچەند دەکرا زیاتر بێت دەکرا 40 وات یاخود 45 وات بێت بەڵام 30 واتیش ناتوانین ڕخنەیەکی گەورەی لێبگرین کە لەگەڵ بۆکسەکە خۆی دانێردراوە وەروە هەرچی دەربارەی توانای بەرگاویکردنەوەی بێتەلی مۆبایلەکەی یاخود دەتوانێت بێ بێتەل یاخود وایەرلێس بەرگاوی بێتەوە کە ئەمش دیسان دەتوانێت بە 30 وات بەرگاوی بێتەوە بە بێتەل کە بەڕاستی شتێکی نایابە و بینیمان کە کۆمپانیای شاومی خۆی بەرگاویکردنەوەی بێتەلی 30 واتی ڕاگەیاند کە هەر کەسێ ئارەزووی ئەمەی هەبوو دەتوانێت خۆی بەجیا بە مۆبایلەکەی بکڕێت بەرگاویکردنەوەیەکی بێتەلی 30 واتی کە ئەمیش توانایەکی زۆر بەرزی هەیە هیوادارم ڤیدیۆکە سوودی هەبێت ڕای خۆتان دەربارەی مۆبایلەکە بڵێن دیزانی مۆبایلەکە چۆن کامێری مۆبایلەکە و پێکهاتی ناوی مۆبایلەکە بەڕای ئێوە چۆنە و چی ڕخنەیەکتان لە مۆبایلەکە بوو لە خوارەوە بۆم بنووسن و چاوەڕوانی ڤیدیۆی دووەم بن بۆ ئەزموونی تەواوەتی لەگەڵ مۆبایلەکە بکەین و ڕۆژێکی تەواوەتی لەگەڵ مۆبایلەکە بەسەر بەرین ئایا بزانین توانای مۆبایلەکە چۆنە پاش ئەزموونکردن ڕێزی من قبول بکەن ڕەمەزان لە هەموو لایەک پیرۆز بێ بەبەردەوامی خوا ڕۆژی لە هەموومان قبول بکات تا ڤیدیۆیەکی تر لە چەنالی یوتیوبی بیرۆڵامنە بیننەوە سپاردەیەك بن خوا ئاگادارتان بێت لایکی ڤیدیۆکە لەبیر مەکەن و هەروەها کۆمێنت بۆ پشتگیریکردنی من.